Giveaway ەکی گەورە و زەبەلاح، تۆنێک یاری لەگەڵ Game Pass و PlayStation Plus ی Extra بۆ سێ مانگ، Game Pass ەکەش پێنج دانە دەبی، هەوە هەریەکە لە یاریەکانی Life is Strange 2، Yakuza 2، لەگەڵ Yakuza Kiwami، Resident Evil Village، لەگەڵ Yakuza Remastered Collection، L.A. Noire، یاریەکانی Metro و زیاتریش لە ڕێگەی دوکانی خۆشەویستی شاهان گەیم. بۆ بەشداریکردن لەم giveaway ە ئاسانەش بە خۆڕاییە follow ی ئینستگرامەکەیان بکەن ئەمە ئینستگرامەکەتیان واروەها لە description یش بێگومان لینکەکەی دادنێم واروەها join ی تەلەگرامەکەیان بکەن کە لەوێ بەردەوام offer ی ناوازە بۆ منە کە یاریەکان نرخی دەشچێ کاتێک Game Pass ی نوێ دێتن یاخود Plus ی نوێ دێتن هەر هەمووی دەتوانی لە شاهان گەیم بەدەست بخەی و بەشداری لەم giveaway ە بکەن دەمەوێ یەکێ لە بینەرانی کەناڵی ژیر قازانج بکە. زۆر سوپاس بۆ شاهان Game Store بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری. gamer انی کوردستان بەخێر بێن بۆ ئەڵقەی ژمارە 201 ی سفر یەک ژیری بەڕاستی هێز و توانا و حەماسەتێکی زۆرم هەیە بەڵام بەهۆی هەواڵە negative ەکانی Xbox لەم هەفتەیە ئیدی هەواڵە و پێویستە شی بکەمەوە تاوەکو ئێوەی خۆشەویست و منیش هەموومان بێکەوە ڕۆشنبیر بین لە دنیای video game تکا دەکەم دوگمەی like subscribe لە بیر مەکەن سوپاسی پشتگیری دوو ڤیدیۆی ڕابردووتان دەکەم کە ڤیدیۆی WWE ەکە زۆر زۆر دڵخۆش بووم بە دروستکردنی و support ێکی گەورەی ئێوەش thank you لەگەڵ ڤیدیۆی Galaxy S 24 Ultra یەکە با دەست بە پرۆگرام بکەم. لەم هەفتەیە دوو یاری بچووک تقریبا بڵاوکرانەوە و هەردووکیان نمرەی زۆر باشیان بەدەستهێنا بە تایبەتی یاریەکان بە ناوی Animal Well یاریەکی Metroidvania یە واتە دەچێتە ناو ژێرزەمین و دەچێت ناو شوێنی جیاواز و شتانە کامێرا لایەک نیشان دەدا شێوەیەکی پیکسڵی هەیە ئەو یاریە زۆر زۆر سەرکەوتوو بوو لە ڕووی ڕەخنەگران چونکە نمرەی 91 هەیە لەسەر PC لەسەر PlayStation یش هەشتایە بەرزەکانە ئەو یاریە لەسەر تەواوی پلاتفۆرمەکان بەرزتە و لە ڕێگەی PlayStation Plus Extra شەوە بەردەستە گەر هەیتە دەتوانی یاریەکە بکەی و یاریەکە بۆیە زۆر سەرکەوتوو و بۆیە زۆریش باس دەکرێت لەبەرەوەی لەلایەن YouTuber ە بەناوبانگەکان بە ناوی Dunkey ئەو کۆمپانیاش دروست کردێت کە کاری دروستکردن بڵاوکردنەوەی یاریەکانە publish ی یاریەکان دەکاتن لە ڕێگەی کۆمپانیا و یاریان بڵاو کردەوە کە یەکەم یاریتان ئەو YouTuber ە بتوانین بەو شێوازە بڵاوی بکاتەوە مارکتینج دەکات یاریەکە خۆی دروستی نەکردن کاریان تەنیا بڵاوکردنەوە و یاریەکە زۆر سەرکەوتووە من ئێستا لەسەر download م داناوە لەسەر PlayStation Plus دەمەوێت تاقیکەمەوە بزانم بەچای خۆم ببینم چونکە گرافیک و شتەکانی زۆر قەشەنگ دیارەوە دەڵێن چیرۆکەشی زۆر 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 surprise تێدایە یاریی دیکە کە لەم هەفتەیە بڵاو کرایەوە لە ڕێگەی Game Pass پێمای بەردەستە بە ناوی Little Little Kitty Big City تقریبا هاوشێوەی Stray ە بەڵام بە شێوەیەکی جیاواز یاری پشیلەکەی بە شێوەیەکی جیاواز و تاوەکو ئێستا 80 لە سەدی هەیە لە PC کە نمرێکی زۆر بەرزی هەیە و بەگشتی ئەو کەسانی تاقیان کردە دەڵێن ئەم یاریە شایانی تاقیکردنەوە کە کەیف بە پشیلەی دێ یان حەز لەو جۆرە ستایلانەیە مهم هەردوو یاری ئێستا بەردەستە. okay بینە سەر هەواڵەکانی Xbox و بەداخەوە دووبارە دەڵێمەوە بەداخەوە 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 بەرپرسانی Xbox بەردەوامن لە فڵتەدان بەردەوامن لە بڕیاری سەقەت ساڵێک پێشستا لە چەندین ڤیدیۆ جیاواز باسی ئەو حاڵەتەم کرد کەوا Game Pass وا لە Xbox دەکات جارێکی دیکە بیر بکاتەوە چونکە Game Pass داهاتوو نییە و بزەبت ڕێکەوشتەش ڕوویدا بەڵێ خۆشەویستانم Microsoft لە دوای ئەوەی لە مانج ڕابرد لە دوو مانج ڕابردوو 1900 کەسی دەرکرد ئێستا حالیەن چوار ستودیۆی دیکەی Bethesda شی داخست. Bethesda ئەو کۆمپانیایەی کەوا بە تەنیا بوو، کێشەی نەبوو، کاری خۆیان دەکرد، Bethesda یان کڕی، حالیەن چوار ستودیۆی زۆر باشی Bethesda یان داخستیە. لێ دەڵێم زۆر باش لەبەرئەوەی هەر چوار ستودیۆگە سەیری مێژوویان بکەی یاری زۆر باشیان دروست کردیە. بەڵێ خۆشەویستان هەریەکە لە ستودیۆکانی Arkane Austin کە یاریەکی وەکو Redfall یان دروست کرد کە بەداخەوە یاریی خراپ بەڵام پێشتر یاری زنجیرەی Dishonored یان دروست دەکرد کە زۆر زۆر بەناوبانگ بوو لە جیهان وەروە بێگومان یاری Prey یان دروست کردووە کە یەکێکە لە باشترین یاریەکانی Bethesda تاوەکو ئێستا دروستی کردبێ و بێگومان یەکێ ستودیۆیەکی دیکە کە هەمومان زۆر زۆرمان پێ ناخۆش بوو تەنانەت هەوادارانی Xbox هێرشێکی توند دەکەنە سەر Xbox لەبەر داخستنی ستودیۆی Tango Games کەما Microsoft Tango Games دادەخا ئەو ستودیۆی یاری Hi-Fi Rush ی دروست کرد ئەو یاریەی کەوا بەرزترین نمرەی Xbox ی هەیە لە ماوەی چەندین ساڵی ڕابردوو بینە پێشچاوتان نە Halo نە Forza نە هیچ یاریی Xbox لەو چەند ساڵی کە بڵاو کرایتەوە نمرەی بەقەد Hi-Fi Rush بەرز نەبووە بەقەدەر Hi-Fi Rush لەلایەن gamer انی Xbox و کەسانی کە Xbox ش بەکارداینن خۆشەویست نەبووە. Tango Games ئەو کەسانەی کەوا لەلایەن چێ دامەزرێ Tango Games لەلایەن شینجی میکامی کە پێمان لە یەک دوو مانج ڕابردوو ئەو ستودیۆی بەجێ هێشتووە چۆ ژاپۆن لەبەر پێدەچیکەوە دەیزانی دادەخرێ شینجی میکامی دروستکەری یاریەکانی Resident Evil ە Tango Games کاریان دروستکردبوون دروستکردنی یاریەکانی وەکو Evil Within ە کە یەکێکە لە زنجیرە هەرە بەناوبانگ و خۆشەویستەکان لای gamer ان بەگشتی بەش یەک و دووی یاری زۆر باشن و gamer ان زۆر زۆریان بەدڵ بووە so Tango Games یش دادەخرێ لە دوای چەند چەند مانگێک لەوەی کەوا یاری Hi-Fi Rush خەڵاتی Game Awards ی بەدەستهێناوە. تۆنێک خەڵاتی بەدەستهێناوە بەڵام لای مایکرۆسۆفتی ئەو یاریە Call of Duty نییە so دادەخرێن. هەروەها ستودیۆی Alpha Dogs و Roundhouse Games هەردووکیان بێکەوە دادەخرێن کە پێکەوە بەجیا کاریان کردو هەندێک جاریش بێکەوە کاریان دەکرد لە بۆ دروستکردنی چەندین یاری جیاوازی Bethesda ی وەروەها بێگومان ئەوەی کە زۆر زۆرمان پێ ناخۆش بوو یاری ستودیۆی Tango Games ە کە یاری Hi-Fi Rush یان دروست دەکرد و تەنانەت دەڵێ لە کاتێک Hi-Fi لە کاتێک ئەو ستودیۆیان داخست کەەوە تقریبان پێنج ڕۆژ پێش ئێستا بەتەمابوون بەشی دووەمی Hi-Fi Rush بدەنە دەستی مایکرۆسۆفتی بڵێن خەریکی بین یاخود نا کە یاریی زۆر سەرکەوتوو بوو. مات بوتی سەرۆکی ستودیۆیەکانی ئێکس بۆکس لەسەر داخستنی ئەم چوار ستودیۆیە ڕایگەیاند کەوا دەڵێ ئەم گۆڕانکاریانە بۆ ئەوەیە کەوا ئێمە خۆمان کۆکەینەوە زیاتر focus بخەینە سەر یاریە blockbuster ەکانمان واتە یاریە triple A زەبەلاحەکانی خۆمان و دەمانەوێ بۆ داهاتوو خۆمان ئامادە بکەین کە پێم وایە قسەیەکی زۆر بێغەڵەتە درۆیەکی گەورەیە وە شتێکی زۆر زۆر بێمەعنایە کە لەم هەفتەیە بە ئیمێڵ لە بۆ کارمەندانی ئێکس بۆکس ناردیە. بلومبەرگ ئەو راپۆرتەی بڵاو کردەوە بێگومان یەکسەر تویتەر مێشکی خۆی لەدەستدا تویتەریش ئەو شوێنەیەکەوە بەردەوام gamer ان و پەرەپێدەران بێکەوە بەریک بەرکەوتنیان دەبین و ڕاستەوخۆ ئەو قسەیان دەرهینا کە پێمان پارساڵ باسمان کرد. One thing I won't do is push against creative aspirations of our teams. I'm a huge supporter of Arkane Austin. Their track record is awesome. I love a lot of the great games that they've built. They're a very talented team. I love that team and I still do. And I will totally bet on them to do another great game. لە چواری پێنجی 2023 کاتێک کە یاری Redfall بڵاو کرایەوە شکستێکی گەورەی هینا بەڵام بێگومان ستودیۆی Arkane خەتای وان نەبوو لەبەر ئەو یاریە کە دروستیان کرد مەبەستیان نەبوو یاری دروست بکەن بەڵکو بە زۆری و یاریان پێ دروست کرا گەنا سەیری یاریەکانی پێشویان کەی هەموو یاریەکانیان ناوازە و نایابە تەنها Prey یەکێکە لە باشترین یاریەکان لە مێژووی Bethesda بەڵام Redfall لەبەر یاریی live service ی online یا شتە بێ معنایانە بوو بە زۆری پێیان دروست کرا لەلایەن کۆمپانیا ZeniMax پێشتر و ئێکس بۆکسش بێگومان یاریەکەی ڕانەگرت cancel نەکردەوە وتی بەردەوام بن so لە چواری پێنجی 2023 فیل سپنسەر لە چاوپێکەوتنێکی لەگەڵ چەند YouTuber ێک کە من ئەو کاتە هەموو شی کردەوە هەر چەند دقەیەکەم شی کردەوە لە سفرێک بە video call بەشداری کرد و وتی دەڵێ ئێمە هەردوو ستودیۆی Arkane Austin و Tango Games مان زۆر زۆر خۆش دەوێت، گەرچی Redfall بەو شێوازە نەبوو کە ئێمە دەمانەوێت، بەڵام ئێمە بەردەوام دەبین لە پاڵپشتیکردنی Arkane Studio، Arkane Austin، کە دەڵێن ستودیۆیەکی زۆر پێویستە لە ناو Bethesda ین و یەکێکە لەو ستودیانەی کەوا یاری زۆر باشیان هەیە و هەروەها دەبێت ئێمە خەتاکە لە ئێمەیە کەوا Redfall یاریی خراپە گەرنا خەتای ستودیۆیەکە نییە. تەنانەت زۆر زۆر بە باشە باسی Tango Games دەکات دەڵێ من چیمە لای Tango Games ی ئەو پارساڵ فیل سپێنسەر قسانی دەکرد چیمە لای Tango Games ی دەزانم پلانی چەند باشیان هەیە support ی تەواویان دەکەین دەڵێ ئەو یاریە بچووکانە بۆ ئێمە زۆر گرنگن تاوەکو Game Pass گەشە بکات well تەنیا یەک ساڵی برد پێماوی دوو مانگ پێشتاش بوو فیل سپێنسەر دووبارە سەردانی Tango Games ی کرد بەڵام ئێستا bye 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 Tango Games بە completely سەرجەم پەرەپێدەرەکانیان دەرکران و ستودیۆکەش officially داخرا لەبەر لە تویتەری بەخۆیان بڵاویان کردو Tango Games دەڵێن ئێمە ستودیۆکەمان دادەخرێ و سپاسی هەموو ئەو هەواداران دەکەین کە چەندین ساڵە لەگەڵمان بوون و شتانە و Arkane Austin یش بە هەمان شێوە ستودیۆی Arkane یاری زۆر باش دروست دەکەم بە تایبەتی Arkane Austin ئێستا حالیان تاکە ستودیۆی Arkane بوو لە ناو ئەمریکای ئێستا یەک ستودیۆیان مایتەوە لەویش لە فەڕەنسا لە پاریسە جا بەڕێوبەری ئەستودیۆی Arkane تویتێکی بڵاو کردەوە لەم هەفتەیە و بە فەرمیش ئەو قسەی کرد واتە قسەی خەڵکی نییە ئی خۆتی وتی وەکو ئەوە وایە effing stab وەکو ئەو وایە کەەوە gut stab واتە چەقۆیەک لە ناو هەناوت بدەن لە گەدەت بدەن بەو شێوازە مایکرۆسۆفت ئەو شتەی بەرامبەر ئەو ستودیۆ کردووە کە ستودیۆکەی دیکەی فەڕەنسی Arkane ئێستا خەریکی یاری Blade ینە کە لەلایەن مارڤڵ و لەلایەن Arkane ەوە دروست دەکرێت لە بۆ ئێکس بۆکس و PC تاوەکو ئێستا لەوانەشە بێت سە پلەیستەیشنی بەڵام نازانین مهم جا بۆچی مایکرۆسۆفت ئەو چوار ستودیۆی داخستیە لەم لەم یەک دوو لە چەند کاژمێری ڕابردوو بێگومان قسە و باسی زۆر هەبوون بەڵام ئەو قسە و باسەی کەوا خەڵکێکی زۆر قەنەعەتی پێ هاتیە کەسێکە بە ناوی براد هیلدەر براند کە پێشتر لە ناو مایکرۆسۆفتی کاری کردیە لە بەشی ئێکس بۆکسی کاری کردیە و لەگەڵ EA کاری کردیە واتە بەشێک بۆ لە ناو جیهانەکە و ئێستا لەوێ نمایە بەڵام پێشتر کاری کردیەوە لەم هەفتی لەم لەم یەک دوو کاژمێر ڕابردوو ئەم پۆستەی کرد و دەڵێ دەرێت دوو دوو هۆکاری سەرەکی هەیە لە بۆ داخرانی چوار ستودیۆی Bethesda لەلایەن مایکرۆسۆفتەوە و هی دەرێ هەردوو هۆکاریش هیچ پەیوەندی بە Bethesda یەوە نییە هەردوو هۆکار پەیوەندی بە کڕینی یارییەکانی Call of Duty ە بە 70 ملیار دۆلار مایکرۆسۆفت 70 ملیار دۆلاری بۆ ئێکس بۆکس و تیمەکەی خەرج کرد وتی ئەمە 70 ملیۆن 70 ملیار دۆلار بەڵام کوا سەرکەوتنەکانتان مایکرۆسۆفت. داوای سەرکەوتنەکانی لە Xbox کردووە. Xbox سەرکەوتنەکانی نەهێناوە. Game Pass گەشە ناکە لەبەرئەوەی نرخی زۆر گران بۆ ڕاستە لە کوردستان بە نرخێکی هەرزان دەیکڕین بەڵام لە ئەمریکا بە تایبەتی نرخی مانگانە 17 دلارە ناشتوانی مەسەلەن ساڵانە بیکڕی وەکو PlayStation Plus کە بە ساڵێک شتێکڕی نرخی هەرزانتر دەبی بەڵکو دەی مانگانە یاخود سێ مانگ جارە کە فەرقێکی وای نییە خودە فەرقی نییە مانگانە 17 دلارە so لەبەرئەوەی یاریەکانی Xbox بە گشتی quality یان بەرز نەبووە لە چەند ساڵی ڕابردوو یاخود نەگەیشتینە ئەو quality وا لە خەڵکی بکەن بێن یاریەکانی یاخود Game Pass بەکاربێنن تەنیا چەند یاریی باشیان هەبووە بمنە Hi-Fi Rush ێک بوو لەو یارانەی کە زۆر زۆر سەرکەوتوو بوو Forza سەرکەوتوو بوو Microsoft Flight Simulator سەرکەوتوو بەڵام Halo بەو شێوازەی نەبوو و Starfield بەو شێوازە نەبوو Redfall بەو شێوازە نەبوو ئەوە وای ئەوە وای کردکەوە Game Pass گەشە نەکە so Game Pass گەشە نەکە واتە Microsoft پارە قازانج ناکە و Microsoft ناچار بوو چەند یاریێکی خۆی لەسەر PlayStation بڵاو بکاتەوە بۆ ئەوی بزانێ ئەگە یاریەکان بفرۆشێ چەند سەرکەوتو دەبن و بینی کە زۆر زۆر سەرکەوتو دەبن بەتایبەتی یاری وەکو Sea of Thieves ئێستا حالیان پرفرۆشترین یاریە لەسەر PlayStation Store لە ئەمریکا کە زۆر سەرشێتانە لە پێشچوی Microsoft ی بەڵام لە پێشچوی سۆنی و gamer ان سەرشێتانە نییە یاریەکان بڵاوکەوە یاری باش بن gamer ان پارەی پێدەدەن چۆن God of War Ragnarok ملیۆنان و ملیۆنان کۆپی لێ دەفرۆشێ تۆش یاریێکی باش بڵاوکەوە ملیۆنان ملیۆنان کۆپی لێ دەفرۆشێ بەڵام کە دەیخەیەسە Game Pass کە لە بۆ gamer ان زۆر زۆر باشە لە بەرەوەی ه دلاری پێنادەن بەڵام کە دەخەیەسە Game Pass ئەو قازانجە ناکەی ئەگەر یاریەکە بە 70 دلار بڵاوکەیەوە Game Pass سەرکەوتوو نییە لە بۆ دوورمەودا سەرکەوتوو نییە لە بۆ ئەوەی کەوا کۆمپانیاکە بە زیندوی بهێڵێتەوە پێم وابی سۆنی بوو سەرۆکی سۆنی بوو یاخود سەرۆکی PlayStation بوو لە پارساڵ ئەو قسەیان کرد وتیان مۆدێلی Game Pass not sustainable واتە درێژخایەن نابێت لەبەرەوەی ئەو پارەی کە کۆمپانیا خەرجی دەکات نایەتەوە دەستی تاوەکو یارێکی دیکە دروستی بکە ئەو کاتە چی ڕوودەدا بێگومان داخستنی ستودیۆ، دەرکردنی کارمەند، cancel کردنەوەی پڕۆژە. Microsoft داوای ئەو 70 ملیار دۆلارە لە Xbox دەکا، بەڵام Xbox ناتوانێ 70 ملیار دۆلاری بۆ بهێنێتەوە، پێویستە یارییەکانی خۆی بفرۆشێ یاخود لە ڕێگەی Game Pass ەوە کۆی کاتەوە کە Game Pass یش وەک وتم گەشەی نەکردووە یاخود ئەو گەشەی نەکردووە کە بتوانێت پارەیەکی باشی مانگانە کۆکاتەوە. چاویان لەوەیە کەوا Call of Duty زۆر بفرۆشێ، بەڵام کێشەکە ئەوەیە هەر ڕێک لە دوای ئەو بڕیارەی کەوا Microsoft چوار ستودیۆی داخستیە، کۆبوونەوەیەک کرا لە ناو تیمی Xbox، The Verge و Bloomberg یش ئەو کۆبوونەوەیان تەختیە کرد و بڵاویان کردەوە کە زانیاریان بەدەست گەیشت دەڵێ Microsoft و Xbox لە ناوە خۆیان کێشەی ئەوەیان هەیە کە ئایا یاریەکانی Call of Duty بخەنە سەر Game Pass ی یاخود نەیخەنە سەر Game Pass ی کە ئەگە بیخەنە سەر Game Pass ی کەواتە ملیۆنان و ملیۆن دلار لەدەست دەدەن چونکە یاریەکانی Call of Duty هەر دەفرۆشێ گە نەخەیسە Game Pass یش ملیۆنان gamer دەیکڕی بەڵام ئەگە دەگەیسە Game Pass ی gamer انی خۆت لە خۆ ڕازی دەکەی تۆزێک Game Pass بەسە دێخی بەڵام ئەو سەدان ملیۆن دلارت بۆ کۆ ناکات یاخود ئەو ملیار دلارت بۆ کۆ ناکاتەوە کەوا بەبێ Game Pass بیفرۆشی و بێگومان یاریەکانی یاریەکانی Call یش لەسەر PlayStation ی هەبەردەست دەبن بەڵام لەسەر Xbox ی چۆن بیر بکەنەوە ئایا بیخەنە سەر Game Pass یاخود نا زۆری پێنەچوو سارا بۆند لە مقابلەیەکی نوێدا پێم وابی چەند کاژمێرێک دوای ئەو هەڵڵاو بەزمەی سارا بۆند سەرۆکی نوێی Xbox لە مقابلەیەکی لەگەڵ وبسایتی Bloomberg لە event ێک بەشداری کرد و وەڵامی ئەو پرسیارانەی دایەوە بە حیسابی خۆی بەڵام وەڵامی هیچی نەدایەوە دەوی تێگاڵە یا قسەی نەکرد کە دووانەی بینی سارا بۆند لە پرسیاری ئەوەی لەبەر چم ستودیۆی ئەو چوار ستودیۆیان داخستە وەڵامی پێ نەبوو وتی ئمە بیر لە داهاتوو دەکەینەوە دەمانەوەی خۆمان ڕێکخینەوە تەنانەت بێژەرەکەی دەپرسی لەبەرچی ستودیۆی Tango Games تان داخست کە یاریی زۆر باشی Xbox ی بڵاو کردەوە تەنانەت ئەگەر یاری باشیش بڵاو بکەنەوە ستودیۆکانتان ئەنگۆ هەر دایدەخەن لەبەر چیە؟ سارا بۆند چەندین قسەی بێ مەعنای کرد کەوا هیچ مەعنایەکی نادا بەڵام وتی ئێمە دەمانەوێ یاریەکانمان لە هەموو لایەک سەرکەوتوو چۆن یاریەک لە هەموو لایەک سەرکەوتوو دەبی مەقسەدی ئەوەیە کەوا نمرەی باش بی زۆریش بفرۆشێ چۆن یاریەک زۆر کۆپی لێ دەفرۆشێ زۆریش سەرکەوتوو بی لە کاتێکدا تۆ دەیخێسە Game Pass لە Game Pass ی یاری سەرکەوتوو بە دیار ناکەوی okay لە Game Pass ی نازانی ئەو یاریە چەند ملیۆن کەس کڕیتی لەبەرەوەی نایکڕن لەبەرەوەی پارەی پێنادەن بە خۆڕایی دەیکەن so مۆدیلی Game Pass لەگەڵ ئەوەی کەوا لە بۆ مەی gamer زۆر زۆر باش و شتەشی نازدارە بەڵام لە بە کۆمپانیاکان باش نییە لە بە ستودیۆکان باش نییە ئەوەش نمونەیەکی دیکەیە بەڵام لە پرسیاری ئەوەی کەوا Call of Duty دەخەنە سەر Game Pass ی سارا بۆند نەیوت بڵێ بەڵام نەشی وت نەخێر وتی ئێمە سەرجەم یاریەکانی خۆمان سەرجەم ستودیۆکانمان دەخێنە سەر Game Pass ی ئەو قسەی کرد بەڵام بۆ ناڵێ بەڵێ Call of Duty دەخەینە سەر Game Pass ی ئەو قسەیە ناکات تەنیا دەڵێ ئێمە سەرجەم یاریەکانمان لە سەرجەم ستودیۆکانمان دەخەینە سەر Game Pass ی بێژەرەکە دووبارەی دەپرسی ئایا Call of Duty بە تایبەتی جوابم دەوە Call of Duty دەخەنە سەر Game Pass ی دووبارە وتی ئێمە سەرجەم یاریەکانمان لە سەرجەم ستودیۆکانمان دەخەنە سەر Game Pass ی ئەگەر 100% سارا بۆند ئەکید بە دەیوت بەڵێ Call of Duty سەر Game Pass ی بەڵام بەخۆشی ئەکید نییە نازانی چی ڕوودەدا تاوەکو مانگەکی دیکە کەوا کۆنفرانسی ئێکس بۆکس دەکرێ و لە کۆتایی trailer ی Call of Duty دەنووسرێ Game Pass Day One یاخود نا هیوادارم بنووسرێ Game Pass Day One لەبەرەوەی gamer ێکی زۆر Game Pass ی کڕیوە لە بۆ خاتری ئەو جۆرە یاریانە هەیە ئێکس بۆکسی کڕیوە لە بۆ خاتری ئەو جۆرە یاریانە بێسە Game Pass ی کە نێ خەڵکی ئێکس بۆکس و ئێکس بۆکسی بۆچی دەکڕێت لەبەر چی دەکڕێت چونکە هەموو بەڵێنی ئێکس بۆکسی Game Pass بوو Game Pass سەرکەوتوو نەبی داهاتووی باش نەبی خەڵکی بۆچی ئێکس بۆکس بکڕی زۆری پێ نەچوم مقالەیەکی دیکەش بڵاوکراوە کەەوە یاری Perfect Dark حالیان کێشە و مەشاکلی ئەوەندە زۆر لەوانە یاریەکە بەم زوانە cancel یش بکرێتەوە یاخود دووبارە دەست بە بەرەمێنانی بکرێتەوە Perfect Dark ئەو یاریەکەوە gamer ێکی زۆری دڵخۆش کرد لە جیهان کەوا ئێکس بۆکس یەکێ لە زنجیرە کۆنەکانی خۆیان زیندوو دەکەنەوە و ستایل یاریەکەش زۆر زۆر سەرنجڕاکێش و تاقیکەری کەسی یەکەمە کارکتەری ئافرەتە لە بەرەوەی ئێکس بۆکس پاڵەوانی ئافرەتی زۆر کەمە یاخود هەر تاکتاکەیە هەم سەرجەم یاریەکانیان پاڵەوانەکانیان پیاوە کە ئەوە لە ئەمریکا زۆر گرنگە پاڵەوانی ئافرەت تەبی لە یاریەکان بۆیە لە God of War ی ڕاگنەڕۆک دەبین کەەوە ڕێک ئافرەتێک بە ئافرەتێکی یاری دەکەی لەگەڵ کرێتۆسی تەنیا کرێتۆس نیە ئەو ئەجێندایەکە مهم ئەوە زۆر زۆر مهم نیە ئەوەی مهم ئەوەیەکەوە Perfect Dark یش بە هەمان شێوە لە کێشەیەکی زۆر گەورەدایە چەند کاژمێرێکی دیکە ڕۆیی بلومبرگ دووبارە راپۆرتێکی دیکەی بڵاوکردەوە کەەوە مایکرۆسۆفت بەردەوام دەبی لە کەمکردنەوەی ستودیۆ و لە دەرکردنی کارمەند لەبەرەوەی هێشتا دەیانەوێ تێچووی مانگانەی خۆیان لەسەر ئێکس بۆکس کەم بکەنەوە بە شێوەیەکی دیکە بیڵێم مایکرۆسۆفت بە تەواوەتی ناڕازیە لە ئێکس بۆکس و دەیەوێ هەم لە هەموو توانای خۆی بەکاربینی بۆ ئەوەی بیاهینتە سەر ڕێی ڕاست لەبەرەوەی چەند ساڵێکە ئێکس بۆکس ناتە سەر ڕێی ڕاست ئەکس بۆکس بە 100 ملیار دۆلاری لە مایکرۆسۆفتی خەرج کردووە 100 ملیار دۆلار کەچی نەتوانی بێ سەر ڕێی ڕاست هەرچەندە دەبایە مایکرۆسۆفت تۆزە کاتی زیاتر بە ستودیۆکانی ئێکس بۆکس بدات لەبەرەوەی زۆربەی زۆری تازە کڕیە بەڵام نزیکەی چەند لە 2016ەوە ئێکس بۆکس دەستی بە کڕینی ستودیۆکان کردیە لە 2016ەوە تاوەکو ئێستا چەند یاری نایاب لەسەر پلەیستەیشنی بڵاو کراینەوە مایکرۆسۆفت سەیر دەکا ئەدی کا لەولایە کالۆ لە ئۆنلاین باسی ئەو شتانە ناکرێت لۆ بەس باسی پلەیستەیشن دەکرێت لۆ داهاتم لە بۆ کۆ ناکاتەوە ئێکس بۆکس سەو ناچارە ئەو جۆرە شتانە بکە کە پێم غەڵەتە بری مایکرۆسۆفت خاوەنی خاوەنی سێ تریلیۆن دۆلارە سێ تریلیۆن دۆلار هێشتا پێویستی بەوەیە چەند کارمەندێک لە کارمەندەکانی خۆی دەربکە وەروان لە ئۆنلاینیش بەشێک لە خاوەن ستودیوەکان بەشێک لە ئەو کەسانی دەرکراون بۆ ئەو کەسانی کە ماون لە ناو ئێکس بۆکسیش لەم چەند ڕۆژە چەند تویتێکی جیاوازیان بڵاو کردەوە کەوا لە ناو ئێکس بۆکسی وشەی ئێکس بۆکس کەمتر بەکاردێ و تەنانەت پەرپێدەرەکان خۆیان پەرپێدەری ئێکس بۆکسی وشەی مایکرۆسۆفت gaming ی بەکاردێنن کەوا مایکرۆسۆفت بە هەموو هێز و توانایەوە وشەی مایکرۆسۆفت gaming زەق دەکاتەوە لە ناو ئێکس بۆکسی کەوا براندی ئێکس بۆکس بەرە بەرە لاوازتر بکە وشەی مایکرۆسۆفت gaming گەورەتر بکە بۆیەش فیل سپێنسەر ئێستا پۆستە نوێیەکەی سەرۆکی مایکرۆسۆفت gaming ە نەک سەرۆکی ئێکس بۆکس چونکە ئێکس بۆکس بەشەکە لە ناو مایکرۆسۆفت gaming مایکرۆسۆفت دەیەوێ خۆی باڵا دەست بی لەبەرەی براندی ئێکس بۆکس ئەو پارەی بۆ کۆناکاتەوە کەوا پارەی خرج کردووە جا ئەو شتانە بێگومان زۆر زۆر ناخۆشە و داهاتێکی زۆر زۆر خراپی هەیە ئێکس بۆکس بەڵام نمونەیەکی دیکە کەوا ئێکس بۆکس نازانی کارەکانی خۆی بە مەزبوطی بکە ئەو نمونەیە تەنیا دوو هەفتە ماوە okay ئەوڕۆ دەی مانگە دوو هەفتەی دیکە واتە چەند واتە نزیکەی چەند 12 ڕۆژی دیکە یاری هێڵ بڵێ دوو بڵاو دەکرێتەوە کەچی تاوەکو ئێستا مایکرۆسۆفت بە فەرمی دەستی بە مارکتینگی ئەو یاریە هەنەکردووە تەنیا trailer ێکی بچووک، تەنیا teaser ێک، تەنیا وێنەیەک، کوا مارکێتینگ و ڕیکلامە زەخمەکانی هێڵبلەید دوو؟ لەوانەیە بڵێن okay لەم هەفتەیە دەست پێ دەکەین هەتاوەکو یاریەکە بڵاو دەکرێتەوە تۆنێکی لە بڵاو دەکەنەوە بەڵام درەنگە سەیری پلەیستەیشن بکە ئەو وێنەیان بڵاو کردو ئۆنلاین کە زۆر زۆرم پێ باش بوو لە بە مقارنەکەی سەیری پلەیستەیشن کە کە ڕیکلام لە بۆ یاریەکانی خۆیان دەکەن بە چەند مانگ پێش ئەو کاتە چۆن لە هەموو جیهان دەیناسێنن بە تایبەتی یاریش وەکو God of War ی ڕاگنەڕۆک چیان بۆ کرد پلیستیشن 5 چی بۆ دەکرێت لە ڕیکلامەوە کوا ڕیکلامەکانی ئێکس بۆکس کوا مارکتینگەکان بۆ یاریەکانی وەک وتم یاریی هێڵ بڵی دوو کە بە حساب گەورەترین و نوێترین یاری ئێکس بۆکسە و visual ی دەباتە ئاسێکی دیکە گرافیک دەباتە ئاسێکی دیکە کوا مارکێتینگی ئەو یاریە؟ بەخۆم دەمزانی دوو هەفتەی دیکە بڵاو دەکرێتەوە بەڵام هەشتا لە مێشکم نەچەقی بوو لەبەرەوەی مارکێتینگێکی زۆر کەم لێ دیتیە کاتێک لە تویتەر لایان نووسی okay ئەو یاری دوو هەفتەی دیکە بڵاو دەکرێتەوە بەڵام هیچ شتێکی وام لێ نەدیت وەروام لەم هەفتەیەش مقالەیەکی دیکە بڵاو کرایەوە کەوا مایکرۆسۆفت لەگەڵ سۆنی خەریکی قسەکردنە بە حساب بەڵام ئەوە دەنگۆیە شتا فەرمی نییە بۆیە ناتوان بڵێن فەرمی لە قسەکردنە لەگەڵ سۆنی تاوەکو یاری هێڵ بڵێ دوو بە زووترین کار لەسەر پلەیستەیشن 5 بڵاو بکاتەوە کە پێم باشە. و پێویستە لەبەرەوەی تەواو من هیچ هیوام لە مایکرۆسۆفت و ئێکس بۆکسی نەماوە نامەوێت ستودیۆی نینجا ثیۆریش دابخرێ بەڕاستی چونکە gamer ان و عاشقانی نینجا ثیۆری داوایان لە gamer ان دەکرد تکایە یاری هێڵبلەید دوو لەسەر گەیم پاسی مەکەن یاریەکە بکڕن تاوەکو پارەیەکی باش کۆکاتەوە نەوەکو مایکرۆسۆفت ئەو ستودیۆیەش دابخ چونکە ئەگەر یاریەکە پارێکی باش کۆ نەکاتەوە ترسی ئەومان هەیە دووبارە نینجا ثیۆریش دابخە. لە کۆتاییدا دەڵێم مایکرۆسۆفت و ئێکس بۆکس بەڕاستی من هیوام لەدەست داوە لە brand ی ئێکس بۆکس من پێم وایە بەجارەکی brand ی ئێکس بۆکس لەناو دەچی هیچ هیوام پێی نییە زیندوو ببنەوە هیوام پێی نییە یاریەکانیان سەرکەوتوبی یەک لەبەرەوەی کاتێک یاری بڵاو دەکەنەوە marketing ێکی زۆر خراپی بۆ دەکەن نازان ڕیکلامی هەبۆ بکەن یاخود پارەی لێ سەرف ناکەن لە marketing ەکەی دوو گیم پاس بەڕاستی لە بۆ ئێمەی gamer زۆر زۆر خۆشە بەڵام لە بۆ ستودیۆکان زۆر زۆر خراپە ڕێگە قسەی سۆنیە لە ماوەی ساڵی ڕابردوو کە وتی گیم پاس یاخود پلیستیشن پلس ئەگەر یاریەکان ڕۆژ یەکەم دابنێ خەتەرەکی گەورەیە لە بۆ جیهانی video game مایکرۆسۆفت دەڵێ هەموو دنیای video game خراپە نەخێر وە نییە نیتندۆ وەزعی زۆر زۆر باشە سۆنی وەزعی زۆر زۆر باشە کە سۆنی هیچ یاریی تایبەتی خۆشی نییە وساڵ بەڵام وەزعی زۆر زۆر باشە زۆری لێ دەفرۆشێ یاریەکان زۆر تەنان یاریەکانی ئێکس بۆکسی لەسەر پلیستیشنی سەرکەوتووترن یعنی لەوەی ڕابزانە ئەو قسەی مایکرۆسۆفت دەکە کە جیهانی video game وەزعی خراپە ڕاست نییە وەکو وەڵامێکی گەورەش gamer ان لەم هەفتەیە یاخود دوێنێ شەو فیل سپێنسەریان لەناو یاری فۆڵاوت 76ی بۆمبی ئەتۆمیان لێدا. لە gamer ا زۆر تووڕانە بێگومان جا فیل سپێنسەر برادایەتی زۆر خەڵکی دەکات لە ناو جیهانی ئێکس بۆکس وەروە لە ئۆنلاینیش بێگومان کاتێکە فۆڵات 76 دەکەی هەموو کەسەکان شوێنیان تقریبا دیار دەکەوی ئەگەر ئەوەکەیان بزانی چ ژمارەیەکێ بزانی جا خەڵکی پیتریان دۆزیەوە پیتری بێگومان سەرۆکی مایکرۆسۆفت gaming ە فیل سپێنسەرە دۆزیانەوە و بۆمبەکی ئەتۆمیان لە base ەکەی ویدا و دواشتیش لە جیهانی ئێکس بۆکس بیڵێم سارا بۆند لە پاش ئەو هەمە گارەگاری لەم هەفتەیە ڕوویدا کە gamer ان زۆر زۆر بێ ئومێد و نیگەرانن قسەیان چییە لە بۆ داهاتوو قسەیان ئەوەیە لە مانجی هەفت فرۆشگایکی مۆبایل دەکەنەوە لە ناو iOS و ئەندرۆیدی لە بۆ یاریەکانی ئێکس بۆکسی بەڕاستی بێتاقەت بووم لە جیهانی ئێکس بۆکس ڕاستە کەس شیشم پۆشیە بەڵام بەڕاستی بێتاقەت بووم بەڕاستی ئەوە هیوام نمایە هیچ بە ئێکس بۆکس هیوە هیچ هیوایەکم پێوە نەما okay ئەوڕێن بینە سەر هەواڵەکانی پلیستیشن لە جیهانی پلیستیشنیش هەموو شتەکان ڕەنگاوڕەنگ و جوان نییە هەندێک کێشەی گەورەمان هەبوو بەڕاستی ئەویشەوە بووکەوە یاری هێڵ دایڤەرز دویان لەسەر ستیمی بڵاو کردەوە بەڵام لە پاش دوو مانگ لە بڵاوکردنەوەی یاریەکە سۆنی داوای لە gamer انی ستیمی کرد بە تایبەتی PC ینی ستیم فرۆشگای ستیم وتی ئەگەر بتانەوە یاریەکە بکەن دەبی account ی پلیستیشنی خۆتان دابنێن یاخود دەبی لینکی بکەن لەگەڵ یاری هێڵ دایڤەرز دوو لەسەر ستیمێ جا بێگومان دروستکردنی account ی store ەکان لە ناو ئۆنلاین لە PC کارێکی زۆر زەحمت نییە هەموو gamer ان ناموجیان دێکە بۆنە تۆ GTA بکەی دەبی account ی ڕۆکستارت هەبی یاری ئەساسنی بکەی لەسەر ستیمی پێویستە یاری پێویست account ی یوبی سۆفتت هەبی کۆڵ ئۆف دیوتی بکەی پێویستە account ی ئەکتیڤیژنت هەبی ئەو شتە هەیە تران زۆر لەسەر console یشە بەزم ڕزمە هەیە بەڵام لەسەر ستیمی لە بۆ پلیستیشنی کێشەیەکی گەورەیە لەبەرەوەی account ی پلیستیشنی لە 150 وڵاتی بەردەست نییە کە ئەمە بەخۆمان لە کوردستان account ی تورکی و ئەمریکی بەکاردێنین ئەگەر ناوەخۆ account ی عراقیمان جامە خۆمان ئەمە کێشەمان نییە بەڵام لە جیهانەوە کێشەیەکی گەورەیە لە بەرەوەی فەرمی نییە لەوانەیە سۆنی account ەکە دابخە لە جیهان بەونە لە ئەمریکا یاخۆ لە وڵاتەکی دیکە ناتوە ئەگەر account بە وڵاتەشکە دابنێ سۆنی کێشەی هەیە لەگەڵ ئەو شتە و شتێکی غێر قانونیە so gamer ان زۆر تووڕە بوون بە تایبەتی و کەسانی وتیان ئێمە یاریەکەمان کڕیوە ئێستا سۆنی یاریەکە delist دەکا لە لای ئێمە نایهێڵی یاخود ناتوانین داخلی یاریەکە بین هەرچەندە ڕووی نەدابوو بەڵام بڕیار بڕوودا لە سیمانجی پێنج هۆ کەسانی کە یاریەکەش دەکڕن لەمە دووە نوێ دەبی ئەو ئیشە بکەن gamer ان یەکسەر دەستیان بە review bomb ی یاریەکە کرد لەسەر ستیمی و ژمارەی لە very positive هاتە mixed هاتە تقریبا هاتە negative دوای کراوە mixed واتە gamer ان ژمارەی پێوانەیەکەیان دابەزان کە ژمارەی زۆر زۆر باشی هەبوو یاری هێڵ دایڤەرز دوو gamer ان زۆر زۆر توڕە بوون لە سۆنی بێگومان حەقی خۆشیانە لەبەرەوەی تۆ لە 150 وڵات account ت بەردەست نییە و پێشتریش ئەو یاریت بڵاو کردیتەوە و یاریەکە gamer ێکی زۆر زۆر کڕیتی کەچی ئێستا دەڵێی دەڵێ منە یارە لێ دەستێنمەوە ڕاستە پارەیان دەدەنەوە بەڵام دەڵێ منە یارە لێ دەستێنمە لە بەرەوەی تۆ لە 150 وڵاتی کەوا سۆنی هێشتا account ی لێ بەردەست نییە so زۆری زۆری برد ئەو وەزعات لە کۆتاییدا سۆنی بە جواب هات tweet ەکیان لە پلیستیشنی بڵاو کردەوە و نووسیان کە ئەوان هێشتا نوێنە سۆنی دەڵێ هێشتا ئێمە نوێن لە بازاری PC نازانین باشترین ڕێگا چۆنە بۆ ئەوەی لەسەر PC کار بکەن دەڵێ وەڵامەکانی ئێوە لە بۆ ئێمە زۆر زۆر گرنگ و نرخە و ئیدی ئەمە ئەو پلانە لەسەر هیاری هێڵ دایڤەرز دوو جێبەجێ ناکەین کە gamer ان دڵخۆش بوون بە شێرە شێوەکان. تەنانەت میمی ئەوەیان دادنەکەوە دیموکراسی بردیەوە لە بەرەوەی لە یاریەکە باسی دیموکراسیەت دەگۆشتان دەکرێتن so یاریەکە تقریبان عیلاج بوو لەسەر Steam ی وە gamer انیش ئێستا لە negative review کریتیانە positive review یاخود کریتیانە mix کە شتەکی باشە ئەوەی چەند 600 هزار کەس دەنگی دێ بۆ یاری لەسەر Steam بۆ شێوازە Helldivers دوو بەناوبانگە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە so بەڵام کێشەکە هەر بەردەوامە بێگومان account ی سۆنی لە 150 وڵاتی بەردەست نییە جا یاری Ghost of Tsushima Director's Cut بڕیارە بڵاو بکرێتەوە بەم زوانە لەسەر Steam ی جا ستودیۆی Sucker Punch هەر لە سەرەتا وتی کاکە لە ئێستا وا پێتان برێم ئەگەر ئەنگۆ single player یاریەکە دەکەن دەتوانن بیکەن هیچ کێشەتانیان لە هەموو وڵاتەکی بەردەستە بەڵام ئەگەر mode ی online ەکەی بکەن پێویستە account ی PlayStation ی خۆت لینک بکەیت واتە mode ی online ەکەی کە Legends ە لە یاری Ghost of Tsushima ی لە بۆ ئەو وڵاتانە بەردەست نابی کەوا account ی PlayStation یان نییە مەگەر تۆ account ی PlayStation ەکی جیاواز دروست بکەی بۆمنە لە ئەمریکا دروست بکەی بۆمنە لە ئەفریقای لە ئەفریقای PlayStation یا account ی ئەمریکی دەبی دابنێی زابستە ناوی کە کێشە لە بۆ دروست ناوی ئەو کارە بکەی بەڵام gamer ان تووڕەنە so بەڵام ئەگە single player ەکە بکەی کێشەت نابێت. جێف گراب دزەپێکەری و بەناوبانگ و ئەو کەسەی خاوەنی پۆدکاستی هەرە بەناوبانگی Giant Bomb ە لەم هەفتەیە دووبارە پشتڕاستی کردەوە وتی سۆنی لەوانەیە تاخیر ئاشکرای بکە کەوا کەی کۆنفرانسی خۆیان دەکەن لە مانگی پێنج بەڵام 100% لەم مانگەی دەکرێ و بە قسەی جێف گرابی دەڵێت تۆنێک یاری زەبەلاحی PlayStation 5 ئاشکرا دەکرێن لەم کۆنفرانسە و بەڕاستی پێویستمان پێی هەیە ئەگەر نا بەڕاستی ئەو ساڵ ساڵەکی خراپ دەبی لە بۆ یاریە تایبەتەکانی PlayStation چەند PlayStation وەکوتم وەکو بزنس و بازرگانی وەزیان باش ئەم ساڵ بەڵام وەکو یاری تایبەت و زەبەلاح ئەم بێگومان ئەم ساڵ بە خۆیان وتیان کە بەشی دووەم و سێمی هیچ یاریی زەبەلاحی خۆیان نییە بەڵام پێویستە بزانین لە بۆ ساڵی داهاتوو یاخود چی یاریی جیاوازی خۆیان لەم ساڵ بڵاو دەکەنەوە کە جگە لەو یاریە زەبەلاحانەی کە ئەم ساڵ نیان so من پێشبین دەکەم لە 28 27 26 ئەو مانگەی کۆنفرانسی PlayStation بکرێ و ئینشاءاللە لە هەفتەی داهاتوو سۆنی بە فەرمی ڕایدەگەیەنی و بەروارەکە دەبین. بێنە سەر هەواڵی یاریەکان بێگومان بە GTA دەست پێ دەکەم لە بەروی پێرێ شەو Rockstar لە ناو وبسایتی خۆی بەشی screens ی کردەوە واتە screenshot لە ناو page ی GTA 6 بۆ چەند کاژمێرێک بەردەست بوو بەڵام دواتر نەما و gamer ان زوو توانیان ئەو زانیاری لەسەر ئەوەی page ە کۆکەنەوە بەشی بچونە ناو بەشی coding گۆشتانە ڕێک چوار وێنە هەبوو کەوا Rockstar زیادی دەکرد کە JPG 1 بوو 2 3 4 و هەروەها لە ناو چونە ناو پێ دەڵێن ئەوەی Google Chrome ی کە لە Google Chrome ی دەکەی و دوگمەکەی دادەگری database ی ئەو web page ت پێ دەڵێ کە بزەبت من زۆر شارەزایم نییە لی بەڵام gamer ان توانیان بستە ناوی کە لەوێش بێگومان باسی ئەوەی کردێکە ئەوە screenshot ی یاری GTA شەشە کاتە Rockstar ئامادەکاری دەکات بۆ بەشێکی دیکەی marketing ی یاری GTA 6 لەوانەیە بە بڕوای من ئەو کارە ئەوە بیکەوە چوار پێنج وێنە بە شێوەی screenshot دابنێن لەگەڵ trailer ی دووەم لەوانەیە بڵاوی بکەنەوە یاخود کە trailer ی دووەم بڵاو دەکەنەوە ئینجا و screenshot انە زیاد دەکەن شتێکی لەو بابەتانە دەبی بەڵام خۆشەکە لەوەیەکەوە زۆری پێنەچوو Rockstar چوار screenshot ی بڵاو کردەوە بەڵام چوار screenshot ەکە لە لێرە دانەنا لە تویتەری دایانە لە ئینستاگرامی دایاننا کەوا چوار screenshot ی یاری GTA 5 ئۆنلاین بوو کە gamer ان ئەمەوهان کردو Rockstar پێمە ڕادەبێری بەس مهم ئەو screenshot انە GTA شەشی دێن و trailer ەشیش دێ من 100 لە 100 لە مانجی پێنج یاخود شەش شتەشی لێ دەبینی بێمە سەر یاری داهاتوی Battlefield ی لەم هەفتەیە سەرۆکی کۆمپانیای EA سەردانی ستودیۆکانی Battlefield کرد کە یاری Battlefield دروست دەکەن و بەشێک لە یاریەکەشی بە حساب تاقیکردیتەوە و ئاندرو ویڵسن لەم هەفتەیە بە بە ڕۆژنامە بە هەندێک لە ڕۆژنامە نووسەکانی وتووە کەوا یاری داهاتوی Battlefield یارێکی زۆر گەورە و زەبەلاحی live service ە کێشەیەکی گەورەمان هەیە لەگەڵ وشەی live service کۆمپانیاکان کە دەڵێن live service واتە یاری خزمەتگوزاری live واتە بەردەوام ئەو شتانە gamer ان قەلبیان پێتێک دەچی لە بەرەوەی سەرجەم یاری live service ەکانی چەند ساڵی ڕابردوو جگە لە هەندێکیان نەبی وەکو Helldivers وانە سەرکەوتنەکەە سەرجەمیان یاری شکست خواردون بەڵام کە بڵێ یاریی Battlefield ی ناوازەم بینی gamer ان دڵیان خۆش دەبی بەڵام کە دەڵێ یاریی زۆر باشی live service م بینی قەلمان پێتێک دەچی لەبەر چەند شتێکی یەکەم ئەگە بری یاریی باشی Battlefield م بینی دڵمان پێخۆشەکە Battlefield جارە شتی سەرنجڕاکێشی تێدایە بە تایبەتی map ەکانی ناوازە بیتن mode ی online ەکانی خۆشببی story ەکەی خۆشببی بەڵام کە دەری live service ئەمە یەکسە فکر لەوەی دەکەینەوە کەوا ئەو شتەکی دیتیە لە بۆ قازانجکردنی مادەیان لەو نمونە دوگمەیەکیان داناوە کە دەتوانی شت بکڕی یاخود هەندێک پارەدانی ئۆنلاینیان ناوداناوە کە یاری live service ەکان بۆی بەناوبانگن یاخود micro transaction یان دەناوە جلکە بەوەندەیە battle pass ی بەوەندەیە ئەو شتانەی بینی بی بڵێ live service ێکی زۆر باشە. لۆ ناڵێ یاریی Battlefield ی باشم بینی ئەی سەرۆکی کۆمپانیاجی زەبەلاح نازانی لەگەڵ عقلی gamer ی خۆی قسە بکە چۆنە کۆمپانیانە سەرکەوتون نازانم. Insider Gaming لەم هەفتەی ڕایگەیاند کەوا بێگومان سەد لە سەد لە مانگی شەش کاتێک کە بە کۆنفرانسی کۆنفرانسی Ubisoft ی ئەنجام دەدرێت کە بەناوی Ubi Forward ە یاری Assassin's Creed Red gameplay لێ دەبینین بەروای بڵاوکردنەوەی دەبینین ئەوە تەواوەتی یاریەکە ئاشا دەکرێت لەلایەن Ubisoft ەوە کەوا بێگومان سەد لە سەد یاریەکە باسی ژاپۆن دەکات لە بەرەی پێشتری teaser ێکیان بڵاو کردەوە بە ناوی Assassin's Creed Red کە نازانین Red ەکە دەبتە ژاپۆن یان دەبتە ناوەکی دیکە لە بەرەی تەنیا code name ە واتە چاوەڕوان من لەوەی Red ەکە بگۆڕدرێ ببتە وشەیەکی دیکە بەس مهم Assassin's Creed Red لە مانگی 6 سەد دەیبینین. راپۆرتێک و دەنگۆیەکی دیکەمان هەیە لە Push Square ی لەم هەفتەیە لەسەر Ubisoft ی کەوا Ubisoft بە فەرمی کەوا Ubisoft هەموو توانای خۆی بەکاردەهێنی لە بۆ دروستکردنەوەی یاری Black Flag remake ی بکاتەوە بە باشترین شێواز واروەها یاریی دیکەی Assassin یش دووبارە remake دەکەنەوە لەگەڵ چەند یاریی multiplayer یش لە بەرەمێنانە و Ubisoft دەیەوێ سەرجەم ئەو یاریانە سەرکەوتوو بی جا gamer ان بێگومان یەکسەر بیریانەوە کردەوە چی یاریی کۆنی Assassin هەیە Ubisoft remake ی بکاتەوە زۆرێک دەڵێن بەشی یەکەم هەندێک دەڵێن بەشی دووەم بەڕاستی من پێم باشە و پێشم خۆشە و حەست ینی حەزیش دەکەم بەشی یەک و دوو سێ remaster بکرێنەوە بە شێوەی یەک collection لەسەر Play 4 و Play 5 Xbox One و Xbox Series و PC بەردەستی بخەن بە تایبەتی ئەگەر Switch بەرزکەن باشتر لە زیادی ئەوە یاریک remake کەیەوە تەنیا remaster ی بکەوە لەبەر یاری کلاسیکەکان بە خۆیان عیبیان نییە زۆر زۆر باشن بیان کە 60 frame remaster یان کەوە remake یان مەکە remake زۆر زۆری پێویستە پارێکی زۆری دەوێت و پێویستیش پێ نییە بەڕاستی لە remake تۆزێ بێزارین بەڵام ئەگە بەشەی collection بەش یەک و دووسێ لەسەر تای پلتفۆرمە نوێیەکان بەردەستی بخەی شتێکی نازدار دەبی ئینشاڵڵا بەپێی دەنگۆیەکی نوێ بیتن یاری Tomb Raider ی نوێ جیهانی کراوەیە وەروە زانیاری نوێشمان هەیە کەوا لەسەر وڵاتی هیندستانە یاخود لەسەر ئەفسانەی هیندستانە یاخود لەسەر ئەو شوێنە location ە کللتوری و کەلەپوریانە هیندستانەکەەوە بەشەکمان لە یاری Uncharted Lost Legacy بینی کە زۆر زۆر سەرنجڕاکێش و جوانە جا جیهانی کراوە و Tomb Raider بەڕاستی دووشتن کەوا پێم وایە زۆر بە جوانی لەگەڵ یەک کار ناکەن لەبەر سەرجەم یاریەکانی پێشووی Tomb Raider جیهانی کراوە نەبوون linear ن جابیکێک جیهانی کراوە دەبی چۆن بی بۆ منە Uncharted بەشێک لە semi open world مان بینیوە کەوا تۆزێک نیمچە کراوەیە بەڵام تەواو کراوە نازانم چۆن لارا دەتوانین لە هەر شتێکی بۆیە بستێتە هەر شوێنێکەوە دەیەوێ لە ڕووی story ەوە چی بەسەر دێ بۆ نەگە جیهان چکە جیهانە کراوەکان واتە تۆ دەتوانانی چەندین ئەرک لێک کاتدا ئەنجام بدەیت دەتوانی پێنج ئەرکت هەیە هەر کامیان بکەی لێک کاتدا ئاساییە چکە ئەوە یعنی جیهانی کراوە جیهانی کراوە ئەوە نییە کەەوە تەنیا نەخشەکەت کراویتەوە بە ئارەزوی خۆت بسڕیتەوە بەڵکو بە ئارەزوی خۆت بسڕیتەوە بەڵام بە ئارەزوی خۆشت مەرحەلە هەڵبژێری side quest هەڵبژێری چۆن ئەو شتە لەگەڵ لارا کرۆفت و Tomb Raider دەیکەن نازانم بەڕاستی بەڵام هیوادارم یاریەکە بە زووترین کات ئاشکرا بکرێت. سەرۆکی کۆمپانیای Nintendo فوروکاوا بەم فەرمی لەم هەفتەیە ڕایگەیاند کەوا console ە نوێیەکی خۆیان Nintendo Switch ی نوێ تاوەکو مانگی یەکی 2025 ئاشکرا دەکەن چونکە وتی fiscal year fiscal year واتە ساڵی ئابووری ساڵی ئابووری Nintendo ش لە مانگی یەکی چواری 2024 دەستی پێکرد تا یەکی چواری 2025 دەبێتە لەو مابینە Nintendo Switch ێکی نوێ دەبینین واروەها وتشی کەوە لە مانگی شەش یاخود حەفت کۆنفرانسێکی Nintendo Direct دەبینین بەڵام دەڵێت لەوێ تەنیا باسی ئەو یاریان دەکەین کەوا لە ماوەی شەش مانگی داهاتوو لەسەر Nintendo Switch ی بەردەست دەبن لەوێ باسی Switch ە نوێیەکە ناکەین بەڵکو Switch ە نوێیەکە لە کاتێکی دیکە باس دەکەن مهم ئەوە قسەیەکی Nintendo بوو کە 35 میلیۆن view شی هەبوو مەقسەدی Nintendo ئەوە بوو کەوا وازمان لێبینن هەتا ساڵێکی دیکەمە Switch ی دوو هەر ڕادەگەێنین بەڵام چاوەڕوان من لەم زان لەم ساڵ چ یاریەک ئاشا دەکەن لە کۆبوونەوەیەکی گەورەی خۆیدا و بە فەرمیش ڕاگەیەندرەکەوە سەرۆکی کۆمپانیای WB نەک تەنیا بەشی game بەڵکو بەگشتی Warner Bros CEO کە دەیڤد زازلۆڤە کاوریاکی زۆر کەر زەلامە زۆر ڕقم لێبتەوە لە بەرەی WB بەجارێکی وێران کردیە ڕاگەیاندێکەوە بڵاوکردنەوەی یاری Suicide Squad Kill the Justice League بێهیوای کردین و سەرکەوتوو نەبووە. سەرکەوتوو نابی لەبەر تۆ یاریی single player بکێ live service سەرکەوتوو نابی gamer انیش پێیان وتی لە ئۆنلاین زۆر داوایان کرد کە ئەو یاریە بەو شێوازە با نەبی تکایە سەرکەوتوو نابی ڕێک سەرکەوتوش نەبوو Capcom بۆ ساڵێکی دیکە ڕیکۆردێکی دیکەی خۆی شکاند و ئێستا لە باشترین وڵات لە باشترین کاتی خۆتی Capcom زۆر خۆش دەبێ سەرکەوتنەکانی زۆر زۆر جوانن ساڵ بە ساڵ یاری باشتر گەورەتر ناوازەتر دروست دەکەن یاریەکانیان دەفرۆشن بڵاو دەکەنەوە سەرکەوتون و gamer انیش پشتگیریان دەکەن ئەوە ستودیۆی ئەوە پێ دەوترێت ستودیۆی سەرکەوتوو کە داوای هەموو پارەیەک ناکەم داوای بەشی خۆی دەکا. نەک وەکو مایکرۆسۆفت داوای پارەی هەمووان دەکا سۆنی داوای پارەی هەمووان دەکا نەو تەنیا ئەو بەشی خۆت ببە و سەرکەوتوو بە ساڵەشکە بڕەشکە زیادیکە بەسە وادەمێ لە کۆتاییشدا باسی یاریەکی نوێ بکەم بە ناوی Crow Country کە لەم هەفتەیە بەردەست خرا یاریی زۆر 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 Resident Evil انیە بە ستایلی قەدیم پیکسڵی گەلە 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 جوانە نرخیشی پێماوی زۆر نیە بە 20 دلارە وڵی کاتم هەبی ئەو یاری دەکڕم و دەیکەم لەبەرەوی زۆر قەشەنگ و جوان دیارە لەسەر ستایلی یاریەکانی PlayStation یەکە بەڵام لەسەر console نوێیەکان بەردەستە بێگومان review ەکانی زۆر زۆر باشن خەڵکی زۆر باشی باسی دەکەن و یاریی ترسناکی retro یە ئێستا بەردەستە بە ناوی Crow County بە ناوی Crow Country کە زۆر جوانە و هیوادارم سەرکەوتنێکی گەورەش بەدەست بێنن. okay خۆشەویستانم زۆر سپاستان دەکەم بۆ بینینی ئەڵقەی پرۆگرامی سفرێک ژیری تا ئەڵقەیەکی دیکە بەرنمەیەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.